سلاوتان لبید برزان کارزان عثمانم لستودیو کان من لشاری سلیمانی و لگلتانم با تاوچه کردنی پرسه گرم و گرنگکانی روش پاش واجو کردنی محمد شیا سودانی لسر اوی که 400 ملیار دینار بیت هرمی کردستان و تا 200 ملیاری مانگکانی 11 و 12 استاد چاوروان کانون که حکمت هرمی کردستان دو موچا دابش بکاد اما رود داد امکانیتو توانای دارای حکومتی هرمی کردستانی اویا بتوانه بم 400 ملیارا دو موچا بدات فرمان بران حتما که دوتره دو موچا استا موچه گواخری که پیدانی موچه گواخری که تواو دبید موچه مانگی 11 بلام دتوانه بم برپاریا موچه مانگی 12 بدات هر کاتکش بو خوی هاو کرده بید لانی کم دمیب زنم که بدو داشونی پرلمانتاران بو ام بابت چیه و اوی اوان دیخوین نوال دوخی دارای هرمی کردستان حکومت درقتی بریاری کی لم جوردید و حکومت چون تصرف بمپاری و دکات چون که لپال مسئله موچه دا کمنین او پروژانی که پیوستی با تمویلو بپار دار کردنه بو اوی بتوان ری بخری توگر رو پروژه کام بگن کتاییو تواو بکرین ام پاریا پرلمانتاران پرلمان بشوی که گشتی چون چاودێری دەکات لە بابەتی خەرجکردنیدا ئەمە دەکەمە تەوەرێک بۆ گفتوگۆ بە سوپاسەوە میوانەکانم لوقمان وردی ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی یەکێتی دەگەڵم دەبێت ڕاستەوخۆ لە هەولێرەوە هەروەها جەلال محەممەد ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی گۆران لە ستودیۆکانمان لە هەولێرەوە لەگەڵم دەبێت سوپاس بۆ هەردوولاتان وەکو هەمیشا بەڕێزانەوەش دەرفەتان هەیە دەتوانن بە کۆمنت لە لایڤی بەرنامەکە هەر پرسیار و سەرنجێکتان هەبوو و منی بنوسن بدونیای او من هول دادم که ولام تام باور بگر موانه دیسان سپاس تانه کم کاغ لکمان لجناب تو دست پیدا کم امبر پاریا اگر بیت هرمی کردستان حکومتی هرمی کردستان تو آنای اویه موچه کی تریش بدات و تا لپال مانگی از داد ببی بد دو موچه و فرمان برام بتوانن دو موچه ور بگرن پیجوی بگینا سرتای سالی دعاتو سلاو لێیەوە و سلاو لە مینەرانی عزیز بە پێی بە دواداچوونی ئێمە بەڵێ حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی ئیداری و ئابووری ئەتوانێت دوو موچە بدا بەڵام ئایا ئەیداد ئەمە پرسیارێکە ئەبێ ڕوبەڕووی وەزارەتی دارایی و لایەنە پەیوەنددارەکان لە حکومەت بکرێتەوە داهاتی پێویست لەبەردەستدایە ئێمە پێمان وایە بە پێی بە دواداچوونەکانی ئێمە بەڵێ لەبەردەستدایە بەڵام ئەو مدەیەی کە ماوە بۆ هەتا کوێستان موچەی مانگی 11 دابەش نەکراوە بە تەواونە بۆ موچەی مانگی 11 بۆیە فریاکەوێ من پێم وایە ئەگەر حکوومەت نیەتی هەبێت ئەم 400 ملیارە بیکاتە موچەی مانگی 12 کە حەقە بیکاتێ ئەگەر نەیکاتێ ناحەقییەکی زۆر زۆر گەورەیە وەکو ناحەقیەکانی تریش کە بەرامبەر بە فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەکرێت بۆیە ئێمە دوێنێ ئەم بڕیارە دراوە و ئەمە بڕیارێکی باشە ئێمە پێشوازی لێ ئەکەین هەنگاوێکی گرنگەکە هاوپەیمانی نیشتیمانی لە حکوومەتەکەی سودانی بڕیاری داوە گرنگە و ئێمە چاوەڕێی ئەوین کەوا حکوومەتی هەرێمی کوردستان دەستوبر بکا بۆ تەواوکردنی موچەی مانگی 11 و هەروەها دەست بکا بە دابەشکردنی موچەی مانگی 12 باشە وتت توانای هەیە یان دەبێت بەم بڕەپارەیە بتوانێت موچەی مانگێکی دیکە بدات بەڵام وتت ئەگەر بیدات بۆ نایداد یعنی بۆ نایکاتە بابەتی موچەی مانگێکی دیکە ئەم بڕەپارەیە پەیوەندی بە نیەتەکەوە هەیە یان هۆکاری فەنی هونەری ڕەنگە قورس بێ نا هۆکاری فەنی و هونەری قورس نییە توانرێ بە ئاسانی دابەش بکرێت بەڵام دوێنێ ئەم بڕیارە دراوە تاکو ئێستاش وەزارەتی دارای هیچ ڕوونکردنەوەیەکی سەبارەت بەوە نەداوە کە ئایا ئەم بڕەپارەی ئەکاتە تەکمیلەی موچەی مانگی 12 یان نا بەڵام بە هەموو پێوەرێک چونکە ئەمە 200 ملیاری مانگی 11 و 200 ملیاری مانگی 12 بۆ دوو مانگە ئەو بڕیارە بەرمەبنای ئەو ڕێککەوتنە کراوە کە پێشووتر لەسەر موازنەی ساڵی 2021 200 ملیار دیناری مانگانە بۆ هەرێمی کوردستان زێجیر کراوە بۆیە بە هەموو حەقیق ئەبێ ئەم 400 ملیارە تەرخان بکرێت بۆ موچەی مانگی 12 بۆیە ئێمە چاوەڕێی ئەوینە و هەموو فشارێک ئەکەین هەموو ڕێکارێکی پەرلەمانی و فشاری پەرلەمانی ئەگرینە بەر بۆ ئەوەی کەوا حکوومەت و وەزارەتی دارایی ناچار بکرێن کە موچەی مانگی 12 بدەوە من ئومێدوارم بەر لەوەی کە
فشار دست پێ بکا وزارت اداره حکومت هری مکتن خو اعلانی او بکا که لنزیک ترین کرد دا ام 400 میلیار اکاتا بنمای دابش کنی موسی منج دوازده سپاس تکم کاک لقمان ولاد وقت لسر نوع افشار کند دمای پرسیار کم کاک جلال سپاس با جنابی شد یعنی همان پرسیار حکومتی هرمی کردستان دتوانه ام بر پاره ام 400 میلیارد که برگر به تهرمی کردستان و استواجوی سر و گزیران عراقی لسره دتوانه با موچه مانگی دوازده فرمان بران صرفی بکا خرجی بکا بنای خوای گورا سلاو لجناب سلاو لهاوریو هاو پیشم جنابی که لقمان سلاو لبینرانی ایوه دیار بابتی موچه مانگی دوانزه یک لبابت گرنگ کانه که است وازانن موچه مانگی آنزه دستی پیک رو هشتا تکمیل نکراوات سرجم وزارت و دستکان موچه انور نگرتوه خوی اصل اوه اگرم 400 میلیاره هبه یا نبه موچه مانگی دوانزه که للاین حکومتی هرمی کردستانه و بفرمانبرانی حکومتی هرمی کردستان بدره چونکه موچه استحقاقی قانونی سرجم فرمان برانی حکومتی هرمی کردستانه ببی اوی مثلا چاوریب که اگر بغا امانگا 200 میلیار نیری یا 400 میلیار نیری یا خود نای نیری و اصلا وی ببی قانون عقدی که لبینی فرمان بری حکومتی هرمی کردستان و حکومت و کو مؤسسه و کو دامزراوی که موچه دابش بکری او جا لیستاد ام بابتی 400 میلیار هیا هو کار یکای ان بابلین کار آسانی کی باشتر بو حکومت هریمی کوردستان بو بتوانه موچی مانگی 12 دابش بکا و یم تمنا کین موچی مانگی 12 دابش بکری هر چن بو خوم پی ام وای موچی مانگی 12 رنگ جزء کی یا بابلین چن وزارت یک لناو مانگی 12 یا موچی مانگی 12 ورگرن بلا ام وای نابینم سرجم وزارت کان لناو مانگی 12 یا موچی مانگی 12 ورگرن چونکه اوی ک دیاره تا است جدولی دا بشکردنی موچه موچه مانگی آنزه حتا و کنزی که بیستی دوانزه بردوامه بی آیلو در روشی کتایی معلومات که جلال واتا دا بشی دکا بلام رنگ فریانه که کوی وزارت کان دا بش بکا یعن هر تصور بو اما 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 وکو او بدو ادا چونانی ایم کردو مانه و تصور کن که دست بیا بکری بلان سرجم وزارت کن نگریت و یعنی بابلین چن وزارت یک موچه مانگی دو انزوار بگرن بلان خوی اصل او یا وکو وتم اگر بابتی ام 400 میلیار ها بیا خود نبیا اصل او یا که پیش حتنی سری سالونه که لاستا و حساباتی بابلین دا آخری و کوتایی پیده دبی پیش سیوی کی دوانزه همه و فرمان بران موچی مانگی دوانزه انور گرت بیه بلام آیا اما زمین سازی با کرده و یا خود اکره براستی اما بابت یکم من اما بدو اداچون من کردو وای نبینین لانجامی بدو اداچون کن که لناو مانگی دوانزه بالفعل موچکه یعنی موچی کامل وزارت کن تکمیله بکره بلام رنگ بیه چن وزارت یک موچه مانگی دوان زور گرنو باقی که بچه تناو سری سالی تازه که ایم تمنا کین و اخوازین و حول دین و نوع ما جورگ لریکاری پرلمانی اگرین بر بوی بتوانین موچه مانگی دوان زور لناو مانگی دوان زور دا بشکر ریکاری پرلمانی و کوچی با دیاری کتابی و براسی من دمیو بزانم یعنی اوی اگلابو تو که چن وزارت یک بتنیا لمانگی دوان زور دا موچه ورده گرن چونکه وزارتی دارایی لای بزوت نوی گورانا حتما رنگ آسانتر بتوانن هند زانیاری تان دست که یومنیش من بس مل رگی ایو زانیاری که بگات خلق با دلنیای و فرمان بران موچه خوران من بس دیانا بزانن که لبانگی دوازده دا موچه یکی تر وردگرن یا خود نه اگر چونکه که لقمانو تی وزارتی دارایی دتوانید ام موچه بدا دتوانید دو موچه بدا ام پاره بکات با موچه و بسر فرمان بران دا بشی بکا ببی او هیچ گرفته کی تکنیکیش دروز ببی دتوانه دیکا اگر وته چن وزارت یک کامه دبن او وزارتانه بله بله بابتی موچه بابتی که ربطی تنیا با وزارت دارایی ربطی به انجمن وزیران هیا و تناند دا بشکردنی موچه و کوی او جدولی که دا بزیر لانجمن وزیران بابلین موافقی لسرکرید و لرئیسی انجمن و جگری رئیسی انجمن و سرجم وزیر برزکان با وزیری دارایی شوا برپرسن ل اوی که جدولی موچه چون و چون نیا و اعتبری پاری پیویس لسرجم وزارتکان که اگر رتا و لداهاتی ناخو که اگر رتا و لداهاتی نوت اگر رتا دواتر وزارتی دارایی که ام پارانه هاد
مخول أكريد وشعاري عزك عند الأنجمني وزيران وآية موشة توزيع كيا توزيعناك بوي أم بابة من بيموانية تانيا ربتي برزان وزيري دارايها ببالكو ربتي بكوي أنجمني وزيران وحكومتها وإيه مكاتك باز لحكومتكين نابت تانيا مثلا آم عجبو وزيريك يا لاينيك سياسي بكين بالكو إيه من لحكومت حكومتي هريمي كردستان بكوي قشتي للرئيسي أنجمن وجيغري الرئيسي أنجمن وسرجم وزير برزكان وتيم وزارك بكاملي بربرسن لويك باشيك هبي فضلي بو همويا أنا قريته وأخوانا خواسته نقصو كمكورتيكي شبت بو همويا أنا قريته ولم حالته دا همويا أنا بربرسيارة بن بدي ديمن أجر لحالتي دا باش نكردني موشي مانجي دوانزا وبيويستا حكومات بكوي قشتي او بربرسياريتي بقريتا استونا وكو مثلا بريزي يا وزيري كي بريز يا تيمي كي بابلين وزاري لايني كي سياسي دياري كراو بيوابي او بري او ايتر تاو سرجم لايني كي تر بربرسا سرجم او لايني كالاني وحكومتي هريمي كردستان بيكيتين اجتماعي كردستان ببارتي ديمقراطي كردستان ببزوتنوي غوران او كالا حكومة بربرسياريتي ان هي برانبر بويكا پیویستا موچه فرمانبران لکاتی خوی بدری زور سپاس کم اگر موچه لکاتی خوی دره او ارکی که سرشانی خوی انجه بجه کرده و اگر موچهش ندره چون علی کمو کرتی با همو بله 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 دگره مولاد که لقمان وطد وزارتی دارایی در توانه موچه بده که جلال جوتی بر پرسیارته که هی حکومتی هرمی کردستانه به یکیتی و پارتی و گرانه و وظيفه لسريان ام موشي بدن اگر نيدن كرت كم ترخميكا هي يك لاين هي يك وزارات هي كسجنيه بله كاكرزن اما بله برتاو گرتني دوخ اداري هريمي كردستان و بابلين برزيمير خينوت و جموجالی بازرگانی ل خالص نوری کان بدیاری کلایش ل دروازه ابراهیم خلیل ک قبری آلوگاری بازرگانی سالانه بپی او داتو آمرانی که هم ولاتی ترکیه خاطر رو هم عراقی خاطر رو قبری آلوگاری بازرگانی تنها ل دروازه ابراهیم خلیل ل سروی 20 میلیارد دلار سالانه که وقت دهاتی چی زور ل لم دروازه دست حکومت که وی رای اوی بازو درامتی ناو خوش خود آن زنن لهم سیکتر کان با پاره کار با آو لهم خدمت گزاره کان زیادتر کو اکریت دو. باید بپی او بدودات سونانی ایما بالای وزارت دارایی اتوانه پاره پیوستی در بردست بید که متصدع باش که الان وزارت دارایی خوب ما بسته که خود خودی وزیری دارایی نیا اما از وزارت داره وزارت حکومتی هریمی کردستان و دهاتی سرچی لهریمی کردستان دهاتی نوتا و نوتیش استان نرخکی برزه. و لاسته چی رجی چی برزیش نو تنردی در واقع لی باید بالا حکومت هریمی کردستان با پی بدو داشتنی متأکید که ما اتوانه با گیشتنی هم 400 میلیارد دیناره اتوانه موسیمان جد واضح دبش بکره و اما امیدواریم که حکومت دستو برد بکات با دبش کنی موسیمان جد واضح هر لخودی من جد واضح اگر لخودی من جد واضح باشه چی دبش کرد اتوانه لسرتای من جیک تکمیل متشکت داشت که بالام اگر نیکات تأکید کنم اگر نیکات ناحقیه چی جوره برایم بر بفرمان بران که غدری چی جوره و کوه مو او غدرانی که لپاشکوتی متصل نجارانوی پاشکوتی متصل پل برز نکردنوی فرمان بران برایم بر بفرمان بران کری اما حقیقت که باش که جلال بالام لسر هولکانی پارلمان دمیزدانی که پشتر با خود و تد که گفتمان جامعه پیوک همو ڕێکارێک دەگرنە بەر چی دەبنە و ڕێکارە پەرلەمانیانی کە پێویست دەبێ بۆ ئەوەی ببێت بە فشار لەسەر حکومەت تاوەکو ئەو پارەیە ببێت بە موچە بۆ فەرمانبەران لە چوارچەوەی کاری پەرلەمانی و پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ئەوەیە کە پەرلەمانتاران چ لەسەر مستەوای فەرد چ لەسەر مستەوای لیژنە تایبەتمەندەکان کە لیژنەی دارایی یەک لەو لیژنانەیە کە زۆر
تایبەت مەند و معنیە بەو بابەتە یاداشتی پێویست بەرزەکرێتەوە بۆ دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و لە ڕێگەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانەوە ئەو یاداشتە ئاراستەی حکومەتی هەرێمی کوردستانە کرێوە لە ناو حکومەتی هەرێمی کوردستاندا تیایدا مەسەلەن چ بە پرسیار چ بە مەسەلەن بانگهێشتکردن بانگهێشتی وەزیرە تایبەتمەندەکانە کرێ بۆ ئەوەی ڕوونکردنەوە بدرێ بە پەرلەمانتاران چون پەرلەمانتاران نوێنەری کۆمەڵانی خەڵکی کوردستانن بەوەی کە ئایا مەسەن ئەوەل حاڵەتی دابەشنەکردنی موچەی مانگی دوانزە خۆ ئەگەر دابەش بکرێەوە واجبێکی سەشانی حکوومەتی هەرێمی کوردستانە و یعنی واجبی خۆی ئەدا کردووە و کاتە تەبیعی پەرلەمانیش هیچ پێویست بەوە ناکە یاداشتێکیش بەرز بکرێتەوە ئەخوانە خواستە لە حاڵەتی دابەشنەکردن ڕەنگە هەم لە مستەوای فراکسیۆنەکان وەکو وتم لە مستەوای فەرد و لەسەر مستەوای لیژنە معنیەکانیش یاداشت بەرزەکرێتەوە دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان معنیە بن بەوەی کە ئەو یاداشتان ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان بکەن و وەزیرە تایبەتمەندەکان چ بە پرسیار چ بە ڕوونکردنەوە چ بە بانگهێشتکردنیان بۆ نێو لیژنەکانی پەرلەمانی کوردستان یا تەنانەت بۆ نێو دانیشتنیەکی پەرلەمانی کوردستان بانگهێش دەکرێن و دەبێت ڕوونکردنەوە بدەن لەسەر بڕی ئەو داهاتەی لە بەردەستە ئایا بەشی موچەی مانگیەکەکان یاخود نە باشە کاک جەلال بۆ چی یعنی شتێک جێگەی سەرنج بوو بۆ خۆت ئاماژەت پێکردیانەوەی کە ئەم حکومەتە هی پارتیە و هی یەکێتیە و هی گۆڕانیشە بە نەتیجە ئەمان پێکهێنەرین بەڵام لە بابەتی بڕیاری 400 ملیارەکەیە لە میدیای ئەو حیزبانەوە یعنی زۆر ئەوە دەبیندا بە هەوڵی وەزیرەکەی بزوتنەوەی گۆڕان بە هەوڵی تیمی یەکێتی لە بەغدا بە هەوڵی سەرۆکی حکوومەت بۆ قەرار نییە ئەم هەوڵانە هی حکوومەت بێ هی هەمووان بێ پێکەوە لە ڕاستیدا ئەمە بابەتێک کە من پێم وایە لە دوێنێەوە هەم کۆمەڵانی خەڵکی کوردستانی نیگەران کردووە هەم پەرلەمانتاران من بە بۆچوونی خۆم پێم وایە هەر جوم و جوڵێک لەناو حکوومەتی هەرێمی کوردستان هەر وەزیرێکی بەڕێز بیکە هەر لایەنێکی سیاسی دیاریکراو بێتن ئەوە کار و ئەرکی حکوومەتی هەرێمی کوردستانە کارێکی باش بێ دیسانەوە فەزڵەکەی بۆ حکوومەتی هەرێمی کوردستانە گەڕێتەوە و کارێکی خراپیش بێ دیسانەوە چۆنەڵی ئەو خراپیە یا با بڵێین ئەو کەم و کورتیە بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئەگەڕێتەوە هەموو لێی بەرپرسن مەسئولیتێکی جەماعیە ئەگەر باشە بکەن و خوانە خواستە ئەگەر خراپەش بکەن دیسانەوە مەسئولیتەکە جەماعیە واتە هیچ کەسێک ئەگەر مەسەن ئەو بەڕێزی کە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانە ئەو بەڕێزی کە جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانە ئەو بەڕێزی کە وەزیری داراییە ئەگەر وەزیری دارایی نەبن و ئەو پۆستانەیان نەبێ ئایا ئەتوانن هیچ هەنگاوێک بنەن بە تەئکید نەخێر کەواتە ئەو هەنگاوانەی هەڵ ئەندێ هەنگاوی حکوومەتی هەرێمی کوردستانە و حکوومەتی هەرێمی کوردستان مولکی کۆمەڵانی خەڵکی کوردستانە نەک لایەنێکی سیاسی دیاریکراوە هەر وەزیرێکی بەڕێز یا هەر کەسێک لە کابینە وزارەکانە دەبێ لایەنە سیاسیەکەی لێ داماڵرێ وەکو شەخسێکی حکومی مامەڵەی لەگەڵ بکەین نە وەکو کاتێک جوڵەیەکە کە ئەوە فەزڵی بۆ فلان حزب یا فلان لایەنی سیاسی دیاریکراوە گەڕێتەوە ئەو فەزڵی بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئەگەڕێتەوە ئەگەر کارێکی باشیان کرد چۆن بە هەمان شێوەش ئەگەر موچە نەهات ئەگەر کەم و کورتی هەبوو ئەگەر قەیران هەبوو دیسانەوە مەسئولیەتەکە مەسئولیتێکی جەماعیە و بەر هەموویانەکەوێ و دەبێ ئەو نەریتە لە نێو حکوومەتی هەرێمی کوردستان بگۆڕدرێ یعنی بەڕاستی نابێ ئەفرادەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستان وەزیرە بەڕێزەکان ئەو تیمە وزاریانە بە هەمویان نابێ ئەو شێوازە کارە بکەن کە تیمێک پێی وابێ ئەمە تیمی بزوتنەوەی گۆڕانە و تیمێک پێی وابێ ئەمە تیمی یەکێتی نیشتیمانی کوردستانە و هەر ئەسڵەن بوونی ئەو ناوانە من پێم وایە جۆرێک لە ناجۆری و ناقانونی ئەمە تیمی پارتی دیموکراتی کوردستانە تیم لە ناو حکوومەت تیمی حکوومەتی هەرێمی کوردستانە حکوومەتی هەرێمی کوردستان بەری ڕەنج و ماندووبوونی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئەو لایەنە سیاسیانەش بە ئیستحقاقی ئینتخابی دیارە چەند وەزیرێک وەرەگرن یا چەند شتێک وەرەگرن ئەوە سیاسەتەکەی خۆیان یا با بڵێن سیاسەتی حزبەکان لە دەرەوەی و حکوومەتی هەرێمی کوردستان دەبێت سیاسەتێکی موحدی هەبێ کە عیبارەت بێ لە بەرنامەی کاری حکوومەتی هەرێمی کوردستان لەو کاتەی کە لە بەردەم پەرلەمانی کوردستان خوێندوێتەوە باشە و خراپەی مەسئولیتێکی جەماعیە بۆ هەر سێ لایەنە سیاسیەکە و تەنانەت پێکهاتە بەڕێزەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستانی ژەگەڕێتەوە وەکو وتم دەبێ ئەو فەلسەفەی کارکردنە لە نێو حکوومەتی هەرێمی کوردستان هەڵبگیرێ و کاتێک وەزیرێکی بەڕێز ئەڕوا لە هەر لایەنێکی سیاسیە بۆ بەغدا لەوێ وەکو وەزیر
پێشوازی لێکرێن نەگوەکو لایەنە سیاسیەکەی چونکە ئێمە بۆ خۆمان زانی لایەنە سیاسیەکان هەموو مقەڕات و کەسی سیاسی دەرەجە یەک و دەرەجە دوو ئەوانەیان هەیە و ڕۆژانە خەریکی کاری سیاسی خۆیانن هەر کارێکی باش و خراپەکەن خۆیان لێ مەسوولن بەڵام هەر کەسێک وەزیفەیەکی حکومی هەڵ ئەگرێ لە ڕەئیسی حکوومەتەوە بۆ هەر وەزیرێکی بەڕێز و جێگری ڕەئیسی حکوومەت و هەموویان ئەمانە تیمی حکومەتی هەرێمی کوردستانن ملکی کۆمەڵانی خەڵکی کوردستانن کارەباشەکەیان جێگەی فەخر و شانازیە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و وەخوانە خواستە کارێکیش کە ئەدای واجبی خۆیانیان نەکردبێت دیسانەوە جێگەی ڕەخنە و نەقد لێگرتنە لەلایەن کۆمەڵانی خەڵکی کوردستانەوە لە حکومەتی هەرێمی کوردستان کە دواجار ئەو سێ لایەنە ڕەئیسیە لەناو حکومەتی هەرێمی کوردستان بەرپرسیارەتی هەڵئەگرن و ئەو پێکاتە بەڕێزانش کە هاوشانی ئەوان چەند وزارەتێکیان هەیە بەرپرسیارەتەکەی هەڵئەگرن و لایەنی معارەزەش ڕوونەکە بۆ خۆیان مەسئولیەتێکی تریان لەسەر شانە کە مەسئولیەتی معارەزەیە بەڵام ئەوەی سەیرە من بۆ خۆم کە بابڵی ئەندامی فراکسیۆنی بزوتنەوەی گۆڕانم ئەم ڕەخنەیە لە خۆشم و لە بابڵین لە تیمەکەی خۆمان و لە تیمی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانیش دەگرم کە دەبێ ئەو ڕوئیای کارکردنە کە ئەمە تیمی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕانە دەبێ ئەم ڕوئیای کارکردنە بگۆڕێ بەوەی تیمی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان ملکی هەمووانە سوپاس دەکەم وڵاکە لوقمان حەز دەکەم هەمان پرسیارش لە تۆ بکەم یعنی بۆ ئەم دەربڕیناوەی تیمی یەکێتی بڵێ هی منە زوتنەوەی گۆران بڵێ ئەمە بە هەوڵی من بوو پارتی بڵێ بە هەوڵی سەرۆکی حکوومەتە لە بەرەوەی سەرۆکی حکوومەت لە پارتی دیموکراتی کوردستانە بۆ ناوترێ ئەمە هی حکوومەتی هەرێمی کوردستانە وەڵام من ڕوونتر وەڵامتە دەمەوە تەبعاً یەکێک لە نەریتە خراپەکانی ئەم کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان ئەوە بووە لە سەرەتای تەشکیلکردنی ئەم کابینەوە هەموو دەستکەوت و هەموو هەنگاوەکان تیمی یەکێتی کردبێتی گۆڕان کردبێتی حکوومەت کردبێتی هەر کەسێکی کردبێتێ کراوەتە دەستکەوتی خودی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە ئەمە خەلەلەکەیە ئەمە کێشە گەورەکەیە ئەتۆ تەسەوڕ ئەکەی لەسەر زەمانی کۆرۆنا 80 ملیۆن دینار دراوەتە دەربەندیخان ڕاگەیەندراوی فەرمانگەی ڕاگەیەندنی حکوومەتی هەرێمی کوردستانی لەسەر دەرچووە ئەڵێ بە بڕیاری ڕێزدار مەسرور بارزانی 80 ملیۆن دینار تەخسیس کرا بۆ دەربەندیخان ئەمە کێشەکەیە بۆیە ئەوەی کاک جەلال ئەڵێ من هاوڕام لەگەڵەوە کە ئەمە دەستکەوتە دەستکەوتی هەموو ئەو لایەنە سیاسیانەیە کە پێکەوە حکوومەتیان پێکەنێەوە بەڵام کاتێکە تیمی وەزاری پارتی دێت هەموو دەستکەوتەکانە کاتە دەستکەوتی خودی کاک مەسرور بارزانی ئەوەیە کاردانەوەی لایەنەکانی تریشی لێ دەست دەکەوێت ئەو 4 ملیاری کاتێ دیارە بەرمە باشە دەیکاتە دەستکەوتی موازنەی ساڵی 2023 بارزانی یان دەیکاتە خودی سەرۆکی حکوومەت چونکە خۆ بە نەتیجە ئەو قاعیدی حکوومەتە نا جگە لە سەرۆکی حکوومەتە بێ ناوەکەشی بێت خۆ ئێمە سەیری ڕاگەیەندراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان بکا کۆی ئەو پارانەی کە تەخسیس کراوە تەنانەت ئەو پارەی کە تەخسیسە کرێ بۆ سلێمانی بنمونە پارەی مەشروعی ئاوی گۆرتەپەت سەمچەماڵ 70 ملیار دینار تەخسیسە کرێ لەسەر بودجەی پارێزگای سلێمانی تەخسیسە کرێ بەڵام ئەڵێ جەنابی سەرۆکی حکوومەت باشە بەس کاک لوقمان ڕاشکاوانە پێی بڵێ تەنیا حاڵەتێکدا یەک تاکە دینار یەک تاکە دینار لە هەولێرەوە یەک تاکە دینار یەک تاک بەخێ وەڵام من دەی قسەکە بکەم بە دنیایەوە دەرفەتە دەم بەڵام بۆ نمونە بڕە پارەیەک سەرف نەکراوە وترابێ لەسەر بودجەی یان لەسەر ئەرچی چوزانم قوبا تالبانی جێگری سەرۆکی حکوومەت یعنی قسەکە ئەوەیە تەنیا پارتی ئەمەی کردووە یان یەکێتیش کردوێتی لە پاڵیا تیمەکەی گۆڕانیش کردوێتی بە هیچ ئەزانی کاکارزان بە هیچ شێوەیەک ئێمە ئەگە بگەڕینەوە بۆ ئەو زەمانانەی کە تەنانەت سەرۆکی حکوومەتیش دوو ساڵ هی یەکێتی نیشتیمانی کوردستان بووە ئەعلامی یەکێتی سەیر کە پێدا بڕۆ هیچ دەستکەوتێک نەبووە تەنانەت خودی کاک قوبا تالبانی خۆی قبوڵی نەبووە تەنانەت بایۆمەتری کە داهێنانەکەی هی قوبا تالبانی بووە کەمتر باز بکرێت یەک داهێنانی حکوومەتی هەرێمی کوردستانە بۆیە ئێمە ئەمە ڕەتەکەینەوە پێمان وایە ئەمە شەراکەتە کە ئەخاتە ژێر پرسیارەوە تۆ حکوومەتی هەرێمی کوردستان پێکهێنەری حکوومەتی هەرێمی کوردستان ڕێککەوتنی لەلایەن سێ لایەنی سەرەکی کراوە کە پارتی و یەکێتی و بزوتنەوەی گۆڕانە بێکەوە حکوومەتمان پێکهێناوە هەموو دەستکەوتەکان کۆکردنەوەی لە خودی سەرۆکی حکوومەت ئەمە کارێکی هەڵەیە من پێم وایە ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان هەرگیز و هەرگیز هیچ
ما بس ما نبو روجك لروجاك روجان دستوتي حكومتي هريمي كردستان بهي حزبك خوما مزانيكا ديان داهنان هبوا لحكومتي هريمي كردستان كذا كفضلك هي زيغري سروش حكومتي هريمي كردستان كعقوبة طالباني ببلام اعلامي يتشتي وكو دستوتي حكومت باسي كدوا بوي اما كاردان وي بدوا داني 200 ملياري مانغانا لسر بنماي ريكوتين الدياري كراوا كصال 2021 لسر موازني 2021 كعقوبة طالباني سروكاتي وفدي دانستانكاري هرمي كردو أمرونا ولاي همو خلشي وهاولاتي يعني خوش هرمي كردستان زانن أما لسر أنبنا مايا زيجي كراو أو 400 ملياري كدراشا هر لسر حسابي موازني صالي 2021 بلام هناني وبيانامي حكومة لسر دار كردني وكردني بدا سكوتي خودي سروتي حكومة من بي مايا أما كاريشي هالي وايلي كا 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 كاردانوي هيزا كاني تريشي بدوا دابي دوايا أما 400 ملياري أما نوتي هرمي كردستان مو هرازكين خاتي هرمي كردستان برا لسروتي جرينج اما دين لزياتي اواتين ريكلام بو 400 مليار ديناري برياري تشي انزوماني وزيرانا كان كتاكو يستر زمانه تصد لصد كان يك ام 400 مليار قاعد لقيت لسر يوش بانامي حكومتي لسدر كيك اما دسكوتي خدي سروش حكومته اما يك بانامي تيمي وزاريه تشتين اجتماعي كردستان شي لسدر تسي اما خوازياري او نبوين اما خوازياري او بين كوا حكومه اما بكات مجدو دسبيتشك سباسي همو هزا سياسي كانوا لا انا بكين اركان حكومه بكات وبلين بدا للراجي اندرا وكي حكومه ريم ام 400 مليار بقيشتني ام 400 مليار مو سيمان جي دواز دي فرمان براني هريم كردستان دابا شكل اما ريغا راستو دروس تكبو بويا اما كارشي هلا هلا ككرا وهر امانا كوي بريارا كاني تريش مثلا او بروجاني كلا سوري سليماني باري ام بو تخصيص كري برو سيد الراجي اندرا وكان حكومه هريم كردستان بك حمي كرا وتدسكوتي خدي سروش حكومه ببي ويكتا كدينار لخزيني قشتي لهولير ويكتا كدينار ينبو تخصيص بكري برو بروجي اوي غوبتا فتسم صمال بكرا مشروعي اوي دربندي خان بكرا بروجي اوي دربندي رانيا بكرا كامانه همو بروجي غورن فارش يبو تخصيص كرا ويكتا كدينار لخزيني قشتينه شو همو لسر دهاتي بار خودي بارز جاي سليماني كخوش ما نزاني دهاتي بارز جاي سليماني استاذ مزولي بازرغاني كم بوتو دهاتا كنك بشي پروژه خدمت گزاری نکن ناتر کرده که ابی تکمیلی متشیلیه بکره که همون مانگانا برای مبلغ چیزور پر کرتیهنان ل داشت کردنی متش روبروی دامو دزگا کنی حکومت بیتو اما چه شسره چه که من پیام حکومت ابد دستکوتی ک کابینی یک بشارکت پیک ده ابد دستکوتی که بکره دستکوتی همون اوهیز سیاسیانی که باش داره کنم کار باشه گفتگوی کم کرد لگل کار جلال سروی که پارلمان یا پارلمانتاران چون دتوانن شارب كان او ركارانه شي دبن ديغر نبر تاوكو امباري ابو موسى صرف بكري يعني ركاره كان شي دبن ودمي راشكا ونش بين بلي لباجوي كي است تمني برلمان دريش كراوتو تمني حكومه دريش كراوتو دتواني بهمان قوته وبردوام ب لسار نوعي كار كردني يعني دروس كردني فشار ازانی که کارزان کارزلا لامجه پدر رکار کانی فشاری پارلمان لرگای یادداشت و واجو کردن و ایتر یادداشت پشکش کردن به دسته سرکایتی پارلمان و بانگش کردنی وزیر زار بانگش کردنی وزیر من تصور کم وزیر آمده نبی بود دانش نکانی پارلمان لر رابردوش داد سندین یادداشت آرستکر او که رئیس وزیری داره آمده بود دانش نکانی پارلمانی کردستان تا کوستا وزیری داره آمده نبود رنگا ایش ولامو پا نازم پا ولام که چیه بی بلام آماده نبی وزیر نه بو دانش نی پارلمان پارلمانی کردستانیش او دو خصیصی که است لهرمی کردستانه خود زنی پارلمانیش بشه که لپروسی سیاسی لهرمی کردستان بتواند تو او دو خی که امر لهرمی کردستان و ناکوچی هزا سیاسی کنه یا یعنی بر شویک لشواز کن کاریگریشی لسر پارلمانی کردستانیم اوی که اما ای کین یادداشت کردن او واجو کردن او فشار درست کردن بو اوی حکومتی لهرمی کردستان ام 400 میلیارد دیناره داشت بکار بیکات بنمای دابش کردنی موچی منجی دوازده بریتی الا کوکرنوی واجو یاداش پیشکش کردن و دانشنی پرلمانش اگر بکره بگو من لرخالی خالی پی روی و زخط بکنی و لسروی که ام 400 ملیار دینار بکره تا موچی منجی دوازده اما انا رکارکانی پرلمان من و دوارم برلوی که ایما باس لگرتن بری رکارکانی پرلمان بکن حکومتی هرمی کردستان و لانا پیوندارکان خوان هزبه بر پرسیاری تیب کن كأما قوتي خلقة استحقاقي موتسي خلقة 400 مليار هيدو ما نقدروا حكومة العراق تخصيصي كدب وموتسي ما نجد وازدا ترخاني بكان أمر رجال راس في دروس تكين كان يان كده باشا كاك لقمان دريش كردنوي تمني برلمان هيد كاري قري دبيد لسروي كا فشاري برلمان لا واستر بيلا جاران نتواني وكو بيويست دنكي خوي بزلالي بغيني تحكومت
ازانی کا کارزان درش کنه تمنی پرلمان رونه لبرسی تمنی پرلمان درش کراوه ایمه هزا سیاسی کان نگیشتن ریکتن لسره مواری یاسای هلبجاردن ایمه له هزا سیاسی کان همو مان بم یاسا کونه رازینین کارمی کوردستان به یک بازنه انتخاباتی ل پیدا بکری پیمان و یاسا ک بسرچوا ابی سیستمی فر بازنه پیرو بکری ابی عدالت ل دابشکنی جوگنیونالایتی جغرافیه به ابی ضمانتی هلبجارنی شی پاکو بگر بکری ابی توماری دگدران پاد بکری تو ابی توماری به متری بکری اما نه هیس نکرا سندین کوبونوی سیاسی کرا لدروی پرلمان لناو پرلمان نگیشتین ریکوتن کنه گیشتینه ما وکه بسرچو کمیسیون دو سال ماوی بسرچو نتو اندره حل بجادن لکات خو دا بکری تمنی پرلمان درش کرا من پی موه هزه اپوزیسیون کان غدر یان کرد که گورپانی غدر یان کرد من پی سندین کوبونو کرا و بلانبر لدرش کنوی واده پرلمان دوای درش کنوی تمنی پرلمانی کردستان هیچ کوبونو یک نکرا و بعکس و قیرانی سیاسی لنوان هزه سیاسی کان بدرش مدیاری کراویش لنیوان یچتین اجتماعی کردستان و پارتی دموکراتیک کردستان چندین قیرا چشای سیاسی تری هاتو تسره که ما آسانی ام چشانه با آسانی چاره سر بکرین لراسی دا اراده کومنوه به یکو دانشتن بلام تاکو استا ام کومنوهش نکراوه بو تمانی پرلمان درش کراتو هزا بشکل هزا کان ببیانوی ناشرعی بونی تمانی درش کنوی تمانی پرلمان گورپانه کان زیشت و من پیم وای اما بریاری چه راست و درست نبو راست و درست نبو گورپانی پرلمان پیرمان میدانی گاندنی پیامی هزا سیاسی کانا ابو ها ما بانو درشان دابا کنش ماونتوا اكيد اما سنگري دا کوچي كردن لما فكاني خلق چول ناكين هر كاتيك دانشتيني پرلمان ساز بكري اما هم اوري كار پيرويانه كه پيروي كردستان فراهمي كردونه اما اگرين بر بو يك بتوانين دنجي خلق بگيني و دفاع لما فكاني خلق زور سپاس كم كاك جلال ولا دمت رئي توجي اضافه بكم اگر بكورتيش بس سپاس كم درش كردنوي تمني پرلمان لقوتي كاري پرلماني كم نكردو تو لا وازي نكردو دتواني بدنجي زلالة وفشارة كاني خوي لحكمك من بيا مواء برلماني كردستان لبيا شوتر شون كاري كردوا بهامان شي وكاري خوي كا شون كاري برلماني كردستان ربطة بحكومتي هريمي كردستان وخو اگر مثلا گرفتی که یاسایی با پارلمانی کردستان هات پیتا پیش به همان شو با حکومت یاریمی کردستان و با سروکایتکانی تریش دیتا پیش بله. من پیم وای خلالکه لوا نیا مثلا دریش کردن و دریش نکن او بابتی که لوقتی خوی خلال بو خوزگه ایم نگشت ماین با روژی با تمنی پارلمان دریش بکین و تمنا معنی کرد استحال بجاردنی که پاکو بگرد انجام بدرای و لعن سیاسیکان رگ بکوتنایو بابلین او نریتی که چهار سال جارگ هلبجاردن بکرایه لحریمی کردستان بدی به هتا بلان بداخه و به هوی ناکوکی لیوان لعن سیاسی کن نتوان را او بکری بای پرلمانی کردستان سرباری ناچاری بابلین دریش کردنوی تمنی خوی دبی لکارکانی بردوان بی لعنی کم مکو تاکمین برگ با اوی پرلمان تاران کنیونری خلکن دیفع لمافو شایسته دارایی کمالانی خلق کردستان و فرمان برام کن زور سپاس با جلال محمد سپاس با لقمان وردی سپاس سانکم که امشو میوانی تاوتیو بون ازان نارتی سپاس با ایوش تا برنامه که دیکه هر شاد بود